لە دوی من دەگەڕێ. بۆ جدیە من نابینی؟ تەلەفۆن منۆ کرێ وەرە کاکە وەرە. هەلا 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 سڵاو. چۆنی؟ باشی؟ حاڵت؟ سەحەتت باشە؟ حەتت زایدی؟ کاک دانا بەخێر بێی. خۆر لێم دەدا. ئەڵا. ئەوەندە فەقیرم هەموو کەس لێم دەدا خۆر لێم دەدا. وەڵا نا. ئەو کاک دەسم بەسەر. وە لە چیە و پرس بای بای. ها لە چێ بوویەوە؟ ئێستا دوگمەی خۆڕاتیم لەگرێت. والله والله پرس دریان خۆشە مستە ئاسمان. ئەگەر لێ ها؟ ئەرێ بە قورعان. لێم دەنگم پیاوانێ. برێ؟ برای برا. کوڕی نازانم چەرێ وەڵا. نەماوی. کوردستان ژینی بردم. ئێه؟ ڕۆینا نەڕۆینەوە. گێڕت بەردا خەرمانێ ژینی بەدڵەوە خۆشم بێزارم لەم ژیانە ژینی بە تۆوە خۆشە لە ماوی تر پێم نێ وی وای نیگای قوربانی لێرە. بەن سەنە بەن سەنە. خزمزدە. جیان جیان. جانە جانە قوربانی داوت مازەکە مامەوەشە. بەس لۆی بێ ها نامەکەی لۆ بێ. ئەلا. تاخیر بووە ها هەمە گورگەی داوەتە هەڕ لە ماری مەلای خارا ماما قڕبە ماما برسیتە کاک کاک ئەحوارێ برسیتە مامە توش والله نا سڵ باش دەبی و بەسەر قەبم برسیتە مامە خوا ماما. دکتۆر سلام. بەرێ بەرێ دانا فێرەوە بێ نام کاکە دەستان خۆش بێ وەڵا ئەو ڕۆبا لێرە مێوانی. ئەرێ وەڵا کاک شێرەش بەتە مایامان لۆ بکە. نا والله. ئەرێ بەرێ بەرێ. کوڕمەوە. کورە یەکیس خافراینەوە. ئەوە والله مۆبایلمان لە دەستی بوو. بشرف کورۆ. گەر هاتی مار گوتمە تۆ ئاگا لێبی. ئەی کورە چ ئاگام لێ کابرامەی بخورە؟ برد کردیتە ئاسمانی. ئەوە ئێستا چ بکەین؟ عەلی ڕەبی ڕووت ڕەش بێ عەلی. خوانەکە کوڕە کوڕی نازانم. خێری ئەو لە ناری وەرنە خوارێ ئەمە ئێستا لە سەد داگرە ئاسمان ڕاستە. عەلی. ئەو پێ دەکەنی ها. لە خوای دی ها پێ دەکەنی. رە چارەکەرە کاکە وڵای خزما بە خۆ تێکردەمە خوارێ. یە خزما بە خۆ تێردەمە خوارێ. ئەتاسە خۆ ببینێتەوە. کورە وڵا. کورە عەلی. عەلی وەرێرە عەلی. عەلی. کورە من لێرە هیچم دەرکەم کە وا بڕۆ. ئەرێ وەڵا. جار لێ بلێ بخۆ خەتا میرانی دنیاچ من تەتەوڕ بووە سیارەوە لە عاسمانێ. ئەفرۆنی برۆنی کەرەکۆز کەرەکۆزیان کرد و خەری لە پێش دەرکەی. پێش ئەگە بابا بابا ڕۆژ ما هەر هەبووە بۆ عیادەکەی دکتۆرە هەڵاڵە. ها کورە وەرە کوڕ کوڕ وەرە خوارێ. ئەمە نابێ عەرەکەی بکەین؟ کورە وەرە خوارێ. خۆ نابێ خۆم تێدەمە خوارێ؟ ئێوارەتان باش ئینشاڵا ئەو ناخۆشە لە هەموو کەس بە دوور دەبێتن و هەموو کەس لەو عاڵەت و لەو شتە نەناکاوە خوا دەیپارێزی ئینشاڵا. و ئەوە عادەت و تەقالیدێکی زۆر جوانی هەولێرێ. ئەوە چەندەمین جارە کە سیارەک لە جادە یان ئاگری سیارەکەی بکەرچی چاکردنەوە نایان خراپ وێران دەبیتن. خەڵکێکی باش. قەربارەێک دروست دەبیتن خەڵک پارە خەڵک لۆی دەکات خەڵک لۆی خڕ دەکات ئێستا لە 120. ئێستا ئەمەش دەگەینە ئەو شوێنە ئیشاءاللە. لە ناو زیاتریش کورد و کوردستان ئیشاءاللە. تەبعەن ئەوە شتێکی زۆر زۆر جوانە ئیشاءاللە هەموو کەس بەشداری دەبیتن و ڕێزمان هەیە و ئیشاءاللە خوا هەموو لە شیش ستر و دەستیان خۆش بی بەڕاستی. دەرێ هەزار نیار یارمەتی برێ بدە برام. بڕۆ بڕۆ پێش بڕۆ پێش لە خزمەتدا دەبین ئیشاءاللە. بەس سەرچاو کاکە گیان ئەو پارەی بدێ چاوت ماچەکەم بە قوربانتان برای گەورەم ئینشاءاللە خوا بلاکی حەفظ دەکاتن ئینشاءاللە. حەفظ. حەفظ دەکە یعنی سەلامەت دەکە. چاوتان ماچەکەم و خوا خێرتی هەموو لایەش بنووسی ئینشاءاللە. إلى الذين ينتظرون سقوط. بنای بابت گاز ناکەن؟ باب ناوڵە بەنای بابم داشم ناوی نەخشین نییە. ئەی لۆ دەرێن عەمەی نەخشینی؟ بە قورعان ئەو ناویان لێ نێمە. وەڵا نا. ئەرێ بە قورعان. هەز ناکەی عەمەی نەخشینی نازناوە چی باشە؟ وەلای نازانم. ئەو کاکەوە دەرێ نە داکم ناوی نەخشینە نە بابیشم. پێشی دەرێن عەمەی نەخشینی. شتیان دیتی عەجایبە. ئارە وەڵا. هەر ساغ بنەوە ئیشی ئاکۆ خۆرەکە نەبی ناوی ناوی. نا وەڵا ئەو نییە والله یەکەشیە. پێم وایە بەس لێ خۆرترە. وەڵا ناوی خۆرترە. ئەرێ لێیشمان خۆرترە. لێرێ برام. ها برام بە قوربان. ئەوە لە چێ تو؟ لێن دەربین. لە چێ دەرێ؟ لێن دەر. برێم؟ نا. ها؟ دکانم لە چێ دەرم دەبرێ. نا لە چێ دەرم؟ دینێ شێ دەرێم. دونێ شێ؟ ها. لە مەزرعەی بن. وەڵا نا. ئەرێ. تا برام. تا برام تێکت دا بەخوا. نا با دەخڕت کە ڕاوەستی. یعنی نحن لەو گۆڕێ ئەخرکە تووشی شۆک دەکەی.